سڵاو مامۆستای بەڕێز، پرسیاری یەکەمم ئەوەیە دیارە خوشکێکە، من چوار ساڵە زەواجم کردووە پیاوەکەم لێم ناپرسێ ئەڵێ حەقت لەسەرم نییە، من شکات بکەم داوای حەقی خۆمی لێ بکەم گوناحبار دەبم؟ یانی چوار ساڵە بەجێی هێشتوم بەس بە عەقد ژن و مێردین. پرسیاری دووەمیشی دیارە باسی خراپەی دراوسێکانی کردووە با وەکو خۆی هەمووی نەخوێنمەوە. لە وڵامی پرسیاری یەکەمتدا خوشکە باشەکەم دەڵێی چوار ساڵە زەواجت کردووە جێی هێشتووی لێت ناپرسێ داوای حەقی خۆت بکەی گوناهە؟ بەڕێزم جارێ تۆ من ئامۆژگاریت دەکەم وەکو برایەکی خۆت تۆ جارێ چارەنووسی خۆت دیاری بکە. چوار ساڵە کوڕێک تۆی مارە کردووە و بەجێی هێشتووی لێت ناپرسێتەوە، تۆ جارێ بزانە تەئکید بکەوە ئەرێ ئەم کوڕە تۆی دەوێ یان نا؟ ئایا ناتوانێ بتگوازێتەوە و عوزرێکی مەعقولی هەیە؟ ئەگەر عوزرێکی مەعقولی هەبوو وتی وەڵڵاهی چوار ساڵە من کە تۆم بەجێ هێشتووە بەڕاستی ناڕەحەتم، بەڕاستی داوای لێبوردن دەکەم، عوزرەکەم ئا ئەم بابەتەیە کە نەمتوانیوە هاوسەرگیریەکە بەرینە کەژاوەی زێڕینی هاوسەرگیریەوە هەر بە عەقدی زەواج ماوینەوە، عوزرەکەی ئەگەر قبوڵ بوو، ئەگەر قبوڵ کراو بوو، ئەگەر لە ناخەوە هەستت دەکرد تۆی خۆش دەوێ، ئەوە گوێ مەدە نەفەقە و شتی وا. ئەگەر زانیشت، دادەی من، ئەگەر زانیشت ئەم پیاوە چوار ساڵە تۆی مارە کردووە، عوزرێکی قبوڵ کراوی نیە، دەستی دەستیت پێ دەکا و بە تەما نیە بتگوازێتەوە، ئیتر تۆ تازە نان و نەفەقەی چی داوا دەکەی؟ ئێستا خەمێکی خۆت بخۆ، بە شەریعەتی خوای پەروەردگار بە پێی یاسا، لێی جیا بوانە و درێژە بە ژیانی خۆت بدە و هیچ کەس چاوەڕێی مەکە. تۆ لە ئەمەیان بپرسە. ئەو دوو ڕێگای کە باسم کرد یەکیان هەڵبژێرە، بە بەرچاوڕوونی، بە عاقڵی، بە ژیری، بە ڕاوێژکردن بە کەسوکارە عاقڵ و ژیرەکەت، بە کەسانی پسپۆڕی دەوروبەرت. دووەمیشیان بۆ دراوسێی خراپ هەر سەبر بگرە. ئەگەر زانیشت ئیمکانیەتت هەیە، مادام دراوسێکەت باس نیە بیانخوێنم، باش نیە بیانخوێنمەوە ئەوانەی کە بەرامبەریان کردووی. زانیت لە شوێنێک کە لە گەڕەکێکی تر خانووێک با بچووکتر بێ، با ناخۆشتر بێ، با گەڕەکەکە ڕاقی نەبێ، مادام دراوسێی باش نییە، ئەم دراوسێ خراپە بەجێ بێڵە، با تووشی بەڵا نەبی، بڕۆ بۆ گەڕەکێکی تر، بۆ شوێنێکی تر، بۆ کۆڵانێکی تر، خوا ڕەحم بە هەموو لایەکمان بکا.